لەسەر خۆ بە ئەی شەمەنەفەری تەمەن. ئەوەنە پەلە مەکە، هێشتا هەموو ئارەزووەکانمان جێبەجێ نەبوون، هێشتا خەونەکانمان هەموو بەدی نەهاتوون، هێشتا کەسانێ هەن تێر نەبووین لە بینینیان، لە دانیشتن لەگەڵیان، لە خۆشی قسەکانیان کە هەرگیز لێی بێزار نابی. ماڵئاوایی زۆر ئازاربەخشە، چ جا ئەگەر بۆ هەتاهەتایی بێت. ڕوح و گیان لە دوای لەدەستدانی خۆشەویستان شیفا و چاکبوونەوەی بۆ نییە. کە گەورە بووین، خەونەکانمان گۆڕان، چیتر بەختەوەریمان ناوێ، بەڵکو ئەمانەوێ بژین بەبێ ئازار. هەمیشە کەسێک هەیە خۆشی بە دڵت ئەبەخشێت تەنانەت ئەگەر لێیشت بەدوور بێت، تەنها گرنگی پێدانی ئەو و هەبوونی لە ژیانا بەسە تا خۆشحاڵت بکەم، بۆیە حەقە دایم دەستیان پێوە بگرین و لەدەستیان نەدەین. هەموو ئەو شتانەی هەستیان پێ ئەکەین ناتوانین دەریان ببڕین بە زمان. جاری وا هەیە ئەستەمە هەستەکان بکرێنە وشەی سەر زار.